هەنگاوەکانی چاکسازی گشتی لە هەرێمی کوردستان نەکەوتونەتە سەر ڕێچکەی خۆی و خەڵکیش هێندە قسە لەو بارەیەوە دەویستێت کردار بەدی ناکات. ئایا بۆ هادۆخێک چی پێویستە بکرێت؟ چاودێرێکی سیاسی وەڵامی پێویست دەخاتە ڕوو. ئەم کابینەی حکوومەتە ئێستا هەنگاوێکی جددی عملی بەکردەوەی ئەو تۆی نابێت کە هەم بینراو بێت لەلایەن خەڵکەوە و هەم هەستی پێکرابێت. لە ڕاستی ئەمە بە تەنها بە قسەکردن و بەڵێنەکانی هەڵبژاردن نابێت. ئەمە هەنگاوی کردەیەوێت، هەنگاوێکیەوێت کە لە ژیانی تاکە بەرجەستە ببێت، هەنگاوێکیەوێت کە هەست بەبوونی بکەیت، هەنگاوێکیەوێت کە تا کەس بە دڵنیایی بکات. ئێمە بەداخەواڵێم کە لە ساڵانی ڕابردووی حکومڕانی ئێمەیە بێمتمانەیەک لە نێوان خەڵک و لە نێوان حکوومەت دروست بووە. پێویستمان بە گەڕانەوەی ئەو متمانەیە، ئەو متمانەیە بە هەنگاوی کردەوەی ئەبێت وە ئەگەڕێتەوە بۆ هەنگاوانە ئەگەڕێتەوە کە کۆمەڵانی خەڵکی کوردستان دڵنیا بن لەوەی کە ئەم حکوومەتە نوێنەرایەتی پاراستنی بەرژەوەندەکانی ئەوانەکات. چاکسازی لە وەزیفەی گشتی بووە کارنامەی ئەم کابینەی حکوومەت و پەرلەمان. بەڕای چاودێرێکی سیاسی ئەم قۆناغە ڕنگدانەوەی گۆڕانکاری خێرا بە دامەزراوەکانی دەوڵەتەوە وەک پێویست بەرچاو ناکەوێت کە دوجار بێمتمانەی کۆمەڵانی خەڵک ڕنگ دەداتەوە. وڵا بەداخەوانێ حکوومەت دواتەمەنی ساڵ تێپەڕی کرد و پەرلەمان هەژدەی نۆ کە هەژدەی نوێی 2010 هەڵبژێرا ئەوە ساڵێک ئەوەندەی تەمەنی خایان بەداخەواڵێ مەمە ڕاستیەکە و حاشا هەڵنەگرە نە حکوومەتێکی کارا بوو ئەم کابینەیە نە پەرلەمانیش بەداخەوە پەرلەمانێکی کارا بوو کە پێم وایە لە ماوەی ئەو ساڵ و نیوەیە 5-6 یاسایی دەرنەکردووە کامە بۆ خۆی خاڵێکی لەنگە لە بۆ هەردووکیان و دەبێت ئەو حیزبە سەرکیانەی کە وەکو پارتی و یەکێتی و هەم گۆڕان کە پێگەنەری ئەم حکوومەتەوە و کابینەیەن دروشمەکانی هەڵبژاردنیان جێبەجێکن لەسەر ئەرزی واقع و جەماوەری خۆیان لێ ڕازی بکەن نەگێسەکانە بەداخەوە لە ماوەی ئەم مانگەیە کە وەکو گەڕاوینەوە بۆ چوارگۆشەی یەکەم وەکۆڵن ساڵی 91 کارەبانیە، غاز نییە، نەود نییە، ئاو نییە، خەدەمات نییە، پرۆژە ئاوەدانەکان نییە. ئێخەرخۆ ئەمە کابینە و حکوومەت و دەسەڵات بەڕاستی بریتێ لە خزمەتگوزاری. کابینەکانی پێشووی حکوومەتی هەرێم بەبێ قەیران و بە هەدەردانی دارایی تێنەپەڕیوە هەر بۆیە هاوڵاتیان بەڕێوەبردنیان خستوەتە ژێر نەشتەرێکی وردەوە و دەنگێکی زوڵاڵ پەیدا بووە کە چاکسازی کردداری لە هێزە سیاسەکانی باشووری کوردستان دەوێت. داسیار محەممەد گەلی کوردستان، سلێمانی.